چۆن خۆمان بگونجێنین لەگەڵ ژیانی باڵەخانەکان و ئەو دەستانەی کە هەیە، پێویستەکە بە شێوازێک مامەڵە بکەین، ئەو تایبەتمەندێتیانەی کە ژیان لە نێو باڵەخانەکانە لە ژیان لە نێو گەڕەکەکانە یاخود لە نێو خانوویەکی ئاسایی یا جیا ئەکاتەوە. بە شێوازێکی گشتی تایبەتمەندیەکان خۆیان لە چیا ئەبیننەوە؟ ئایا سوودەکانی کە بە ئێمەی ئەگەیەنێ بە شێوازێکی گشتی خۆیان لە چیا بینەوە؟ ڕەنگە زۆربەی کات ئێمە خۆمان کە سەیری باڵەخانەیەکەکەین، کاتێک کە لێی ورد دەبیتەوە سەرکۆ، ئەو مەساحەی کە بۆی دیاری کراوە لە مەساحێکە کە زەوی گرتووە، بەڵام سەیرەکەی چەندین قات لەسەر یەک دروست کرا و ئەمەش وا ئەکا کە ڕێژەیەکی زۆر لە دانیشتوان کۆ بکاتەوە، خەڵکێکی زۆر بتوانێ کە ساحێبی موڵکێکی خۆی بێت و بە شێوازێکی باش ژیانی تێدا بکە. بەڵام لامان کاتیشە ڕەنگە زۆربەی کات گفتوگۆمان لەسەر ئەوە هەبێ کە پێویستەکە ئەتەکێتی ژیان لە نێو باڵەخانەکانە بزانی کە تۆ بە چ شێوازێکە، چونکە ڕەنگە تۆ ئەگەر لە خانوویەکی سربەخۆیا بی، هەندێک کردار و ڕفتار هەبێ سربەخۆ بی ئەنجامی بدەی، ڕەنگە بە شێوازێک نەبێت کە تۆ قاتی سەرەوەی خۆت و قاتی ژێرەوەی خۆت ئیزعاج بکەی، ماندوویان بکەی، بەڵام لە باڵەخانەیە بەم شێوازە نییە. واتە باس لە شێوازی هەڵسوکەوتکردنی شەکەین کە پێویستە شێوازە دروستەکەی چۆن بێت و بە نەوعێک نەبێت کە دەوروبەرەکەی خۆمانی پێ ئیزعاج بکەین. جا لەسەر ئەم بابەتە گفتوگۆیەکی چڕوپڕەکەین بە میوانداری بەڕێز گەشاو عەبدولقادر کە بەڕێزیان ئەندامی بۆردی گەشەپێدانی مرۆیین و ئێستا لەگەڵمان ئامادەیە. خاتوو گەشاو، سڵاو لێ بێت و ئەم کاتەت باش. زۆر سپاستان ئەکەم، زۆر سپاس. بەخێر بێی سەرچاوان. خاتوو گەشاو، با دەستپێک لەوە دەست پێ بکەین، کاتێک کە هەر یەکێک لە ئێمە ژیان هەڵئەبژێرین کە لە نێو یەکێک لە باڵەخانەکانە بژین و ژیان بەڕێ بکەین، پێویستەکە شێوازی مامەڵەکردن و هەڵسوکەوتکردنمان چۆن چۆنی بێت بۆ ئەوی کە نەبێتە شێوازێک کە نە من دراوسێکەم بێزار بکەم، نە دراوسێکەشم هۆکارێک بێ بۆ ئەوەی کە من بێزار بکات. زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە کە ڕەخساندووتانە. دیارە ژیان کردن لە هەر شوێنێ بێت تایبەتمەندی خۆی هەیە و بە هەر شێوەیەک باشی و خراپی هەیە لە هەر شوێنێکا بژی، بەڵام گرنگ ئەوەیە ئەو کەسە خۆی ژیانی خۆی خۆش کا لە هەر شوێنێکا ژیا، ئیمانی بەوە بێ کە بەختەوەری لە ناخیا هەبێ، ئەوەیان زۆر گرنگە. دەستنیشانکردنی ژیان لە ناو باڵەخانە، لە ناو شوقە کە لای خۆمان بە شوقە ناوی بەی زیاتر، تایبەتمەندی خۆی هەیە. لەو یەکێک لەو تایبەتمەندیانە یا یەکێک لەو ڕێسا و یاسایانەی کە هەیە لە ناو باڵەخانەکانە، بێدەنگیەکی زۆر ئەبێ باڵ بکێشێ بەسەر ئەویا. لەوانەیە من لە ماڵەکەی خۆمە ئەگەر دوو قات بێ لەسەرەوە بە ئیسراحە شت ڕاکێشم، بیێنمە خوارەوە، بیبەمە سەرەوە، بەڵام ئەمە ڕێگە پێدراو نیە لە ناو شوقەکانە. بۆ؟ چونکە لە ماڵەکەی خۆمان من لەوانەیە هەر خۆمان بم، ئەندامانی خێزانەکەی خۆمان بین، بەڵام لە ناو باڵەخانەیە ئێمە ئەوەی کە لە ژێرمانەوە ئەوەی لە سەریشمانەوەیە عەینەن شت، ئەمە کاریگەری خراپ و کاردانەوەیەکی خراپی بۆی ئەبێ. ئەمە یەکێک یانی یەکێک لەو ڕێسانەی کە پێویستە هەبێ لە ناو شوقەیە. بێگومان ژیان کردن لە ناو خانووە یا لە ناو شوقەیە باشی هەیە و خراپی هەیە. ئێمە لەم ڕۆیە حەزەکەم باشیەکان و خراپیەکانی ئەوە باس کەین کە شوقە چ باشیەکی هەیە، چونکە با خاوەن موڵکەکانیش لێمان عاجز نەبن، هەردوو لایەنەکە بخەینە ڕوو. ژیان کردن لە ناو شوقەیە یەکەم ئەمن و ئاسایش دابینەکا، خاستەن ژیانی ئێستا کە جەنجاڵیەکی زۆر و ئەبینی کۆمەڵێ شتی نەشیاو ڕوو ئەیا، یەکێک لەو شتانە لێ ئەمن و ئاسایش هەیە. بۆ نمونە ئەگەر یەکێ بیەوێ سەفەر کا، ماڵەکەی خۆی بەجێ هێڵێ، لە ناو شوقەیا زۆر زۆر پارێزراوە، چونکە security بە قوەتی هەیە، بە قوەت هەیە. بەڵام ئێمە ئەگەر ماڵێ بەجێ هێڵین لە ناوینا، لەوانەیە هەر لە ئەنجامی کوژاندنەوەی کارەبا و بوون بە مۆلدە و بوون بە ڕەئیسی، لەوانەیە short ێکی کارەبا ڕوو با. ئەمە یەکێکە لەوانە. و لە ڕووی تریشەوانەیە کەسانێکن لەوانەیە خاوەن پێگەیەکی کۆمەڵایەتی بەرز بن، یا لە ڕووی ئابووری و داراییەوانێ خاوەن بابینێکی باش بن، لەویا زۆر پارێزراوە. ئەمە ئەو کەسانە. ئەمە یەکەم. دووهەمیان کەسانێکمان هەیە حەزیان لە تەنیاییە، حەزیان لەوەیە کە ژیانێکی هێمن بەرنە سەر، بۆ ئەو کەسانە هەڵبژاردنی شوقە زۆر گونجاوە. لەوانەیە بۆ نموونە من ئەگەر باسی خۆم بکەم، حەزم بە ژیانی کۆمەڵایەتی و تێکەڵاوی و دەنگە دەنگ بێ لە گەڕەکەکەما، حەزەکەم ئاوەدانیەکە بێ، بەڵام بە پێچەوانەی منەوە کەسانێک هەیە حەزەکا لە جەوێکی زۆر هادیئا بژی، ئەمە ئەو کەسانە باشترین وایە کە شوقە هەڵبژێرن تیا بژین. لەگەڵ ئەوەی کە باسی ئەو جۆرە کەسانە ئەکەی لە هەموو دنیایەک، ئێستا کردنەوەی ئەم city یانە لەوانەیە چەند ساڵێکە بۆ ئێمە تۆزێ تازە بێت هەتا تەواو ڕاین لەگەڵیان، چونکە هەمیشە زۆر کەس ئێستا تۆ لە. ژنە پیرەکانەوە دەست پێ بکە قەت لە شوقای ئیدارە ناکات چونکە ئەو ڕاهاتووە لە حەوشەیا بێت و باخیە بێ و دەرگایە بێ و تێکەڵی خەڵک بێت و ئەمە بابەتێکی کەی پەیوەندە بە کۆمەڵگا و نەریتی خۆمانەوە. ئەم باڵەخانانەی کاکرێتەوە تا چەند گرنگە پێش ئەوی باڵەخانەکە بەی بەیەکێ کۆمەڵێ پێوەری بەیتێ بۆ نمونە من لە قاتێکم قاتەکەی سەروترم کۆمەڵە گەنجی تیایە لەوانەیە لەگەڵ منا نەگونجێ من مناڵی تەلەبەم هەیە من حەزەکەم نەخۆشم هەیە حەزەکەم شوێنەکەم بێدەنگ بێ کەواتە بە پێی خەڵکەکە شوێنەکان دابەش کەی نەک لە ڕۆمادەیەکەوە تۆ سوود وەرگریت بەڵام ئیتر نازانی ئەوێ چییە بێت ئەمە لە هەندێ شوێن ئەم کارە کراوە بەڵام لە هەندێ شوێن ماوە ئەمە جێبەجێ بکرێ ئەمە چەند ئیشی بۆ نەکراوە ئەمە چەند گرنگە؟ بەڵێ ئەوەیان زۆر گرنگە جارێ هەڵبژاردنی شوێنەکە یەکەم خۆی یەکێ لە باشیەکانی ئەوەیە کە ئیستا درێژەی پێم لەگەڵیشا ئەو پرسیارەی بەڕێزت جوابەیەمانە هەڵبژاردنی شوێنەکە زۆر گرنگە هەمانە حەزی لە تابقی ئەرزیە هەمانە حەزی لە بەرزەکانە ئیتر هەمانە ئەگاتە بیست قات بەڵام لەگەڵ ئەوەیە باشیەکەی بیست قاتەکە و خراپیەکەی 20 قاتەکە لەگەڵ باش و خراپی ئەرزیەکە هەردووکی باش و خراپیان هەیە بۆ نمونە ئەگەر لە ڕووی quality یەوە وەری بنی تابقی ئەرزیەکە لە هەندێ ڕوو باشە حاڵەتی تەواری هەیە نەخۆشی هەیە لە کارکەوتنی سیستمی مەسعدەکە هەیە لە کارکەوتنی کارەبا هەیە ئەمانە بەڵێ بومەلەرزە هەیە ئەمە لەو بە تەئکید ئەمە لەوەیانە تابقە ئەرزیەکە وەکو هەموو خانوو و سیستمەکانی تر ڕزگاربوونی شانسی ڕزگاربوونی زیاترە بەڵام سەیرەکەی یا خراپیەکەی چییە شوقەکان هەمانە چوار قاتە هەرچی قەڵەباڵغی و ڕۆیشتن و هاتنی میوان و ئەندامانی شوقەکان بەسەر و تابقای ئەڕواتە سەرەوانێ هەیانە بە پێ ئەڕوا ئەمە خراپیەکە بۆ ئەویان بەڵام تابقە بەرزەکان بە پێی توێژینەوە کە لە ئەمریکا کراوە سەیر کراوە چونکە لە ئەمریکا لەوانەیە شتێکی تازە نەبێ بە نیسبەت ئێمەوە شتێکی تازەیە سەیر کراوە ئەوانەی کە لە تابقەی بەرزیا ئەژین هەم باشی هەبووە هەم خراپی هەبووە خراپیەکەی چیە ئەوان زۆر زۆر بەرز بوون سەیریان کردووە کە سەیری خوار خۆیانیان کردووە شتەکان بە بچووکی ئەبینن درەختەکان سەیارەکان زەلامەکان سەیریان کردووە کە یەنە ناو خەڵکەوە چونکە وەکو بەڕێزت ئاماژەت پێیە لەوانەیە کەسانێکمان هەبێ پیر و پەککەوتە کەسانێکمان هەیە نەخۆش بن توانای دابەزاندنیان نەبێ زوو زوو بچنە پیاسە و بچن تێکەڵ بە کۆمەڵگا ببن، ئەمانە کاتێک کە تێکەڵ بە کۆمەڵگایان کردوون تۆش تووشی شۆک بوون کە شتەکانیان بە گەورەی بینیوە چونکە ئەوان هەر پێشتر بە بچووکی بینیویانە، ئەمە یەکێ لەوانە، دووهەمیان بەرزبوونەوەی هەندێک گاز لە چینە بەرزەکانا زیاتر ئەبینرێتەوە، ئەمە کاریگەرییەکی خراپی بۆ ئەو ئەوانە هەیە کە لە بەرزەکانا ئەژین، بەڵام باشییەکەی چییە؟ دوورن. لە ژاوەژاو دوورن لە دەنگە دەنگ جەوێکی هێمنیان هەیە یانی ئەڵێ زیاتر بە پێی توێژینەوەکان دەرکەوتووە نەخۆشی دڵ و ئەو کەسانەی کە لە شەقیقەیان هەیە کە لەویا ژیاون بڵێن شەقیقەکە ئەگەر کەسێکی ئاسایی لە مانگێکا دوو جار بۆی بێ بەڵام ئەو لەوانەیە بە سێ مانگ جارێک بۆی بێ کەواتە سەیرکە چونکە بێدەنگی کاریگەری هەیە بۆ ئەو کەسانە ئەمە وەکو شوێنەکانیان. هەڵبژاردنی مەنتیقە، زۆر جار تۆ پارەیەکی ئەونەو بەدەستەوە نییە هەڵیبژێریت کام شوێنەو بەدڵە، ئێستا مەسەلەن ئێمە پاک ستیمان هەیە زۆر شوقە هەیە با ناویان نەیەنین بەڵام ناوجەرگەن ئەتوانرێ بەڵێ ناو شارە بەڵام نرخەکەی گرانە بۆ هەموو کەس بەدەست نایە، بەڵام ئەوانەی دەورەوەی شار لەوانەیە بە قیستێ بێ گونجاو بێ بۆ زۆرینەی کەس، بەڵام لەگەڵ ئەوەیان مەساحەکەی بچووکە. و نرخەکەی هەرزانە یانی ئەها سەیرکە باشیشیان هەیە و خراپیەکانیشیان هەیە بەڵێ. خاتوو گەشاو چەندە گرنگە سەنتەرێک هەبێت کە ئەم زانیاریانەی کە ئێستا بەڕێزتان ئاماژەت پێکرد لەسەر باڵەخانەکان هەیە ئەو کەسانەی کە ڕەنگە ژیانێکی زۆر لە نێو گەڕەکەکانا ژیابن لە خانوویەکی سەربەخۆی خۆیانا ژیابن شێوازی هەڵسوکەوت و مامەڵەکردنیان بە شێوازێک بووبێ کە زۆر جیاوازی هەبێ لەوەی کە تۆ بچیتە باڵەخانەیەکەوە بژی. چەندە گرنگە لەم سەنتەرانەیا ڕاوێژکردن هەبێ لە نێوان ئەو کەسانەی کە ئیتر بە نیازە بچە لە باڵەخانەیەکا بژی ئەو بابەتانەی کە ئاماژەی پێ بکا و ڕوونکردنەوەی بداتێ لەسەری کە لە باڵەخانەیا هەیە و ژیان لە باڵەخانە بە چ شێوازێک ئەگوزەرێ ئەمە چەندە گرنگە کە سەنتەر هەبێ تایبەت بێ بەم بابەتانە بۆ ئەوەی کە ئەو کەسەی کە ئەچێتە ژیانێکی ئاواوە تووشی شۆکێک نەبێ بە شێوازێ لە شێوازەکان بڵێ بۆ ژیانم ئەم گۆڕانکاریەی بەسەرا هاتووە. زۆر تەواوە بەڕێزت پرسیارێکی جوانە سەیرکە کاتێک کە کەسێک خانوویەک شوقەیەک هەڵئەبژێرێ پێشینەیەکی هەبێت ئەمە یەک ئەو پێشینەیە بەڕای من زۆر جار هەتا من لە فەیسبووک زۆر جار ئێمە page مان هەیە کە admin م لەسەر یانی. پەیجەکەمان ناوی خانەی ڕاوێژ و ڕێنمایی خێزانە، زۆر بابەتی جیاواز جیاوازی تیا بڵاو کەین، یەکێک لەو بابەتانە کە پێویستە ژن و مێرد پێش هاوسەرگیری کۆمەڵێ خولیان بۆ بکرێتەوانێ، یەکێک لەو بابەتانە کە دەستنیشان بکرێ هەڵبژاردنی خانووە، هەڵبژاردنی شوێنە، چونکە زۆر جار کێشەکان کە دروست دەبێ لەگەڵ ماڵە خەزوورە کە ئەژی، زۆر جار کە دروست دەبێ دووری شوێنەکەیە، زۆر جار کە دروست دەبێ نامۆ بوونە بە ژیان لە ناو شوقەیەکە، کەواتە ئەگەر سەنتەرێک هەبێ، ئەگەر ڕێکخراوێک هەبێ تایبەت بێ بەمە، ئێمە هەمانە کرێنیشان، ڕێکخراوی کرێنیشان، بەڵام لەگەڵ ئەوەیا هەتا ئێستا نەمبیستووە سیمینارێک خولێ بکرێتەوە بۆ ئەو کەسانەی کە شوقە هەڵەبژێرن، باشیەکان و خراپیەکانی بزانن، چونکە ئێمە کەسانێکمان هەیە کە ئەچن کێ بۆ کێ گونجاوە، جارێ یەکەم ئەبێ ئێمە بپرسین شوقە بۆ کێ گونجاوە، ئایا بۆ دایکی من و دایکی تۆ کە تەمەنێکیان هەیە زۆر لە پێش ئێمەوە ژیاون ئایا گونجاوە؟ بە دڵنیایەوە نەخێر، بەس بەداخەوە ئێستا وای لێ هاتووە کچان و کوڕان بۆ خۆ دزینەوە لە خزمەتی دایک و باوکیان ئەڵێ شوقە پارێزراوی شوقە باشە بەڵام بیر لە ناخ و دەروونی دایکەکە ناکاتەوە کە ئیتر وەکو سجن وایە کە تیا ئەژی توشی خەمۆکێ بێ توشی دڵەڕاوکێ بێ بۆ چونکە ئەو جەو گۆڕینی نیە ئەو چونە خوارەوەی نیە. ئەوە حسابی خۆیە کاکە شۆێتەوە بۆ بەڵێ بەڵام ئێستا بۆ یەکێکی وەکو ئێوە بەڕێزتان کە گەنجن ژیان لە شوقە کردن زۆر زۆر ئاسایە بۆ چونکە نیوەی ژیانت لە دەرەوە ئەبەیتە سەر دەوامت هەیە تۆ ڕۆژانە ئەچیتە دەرەوە جەو ئەگۆڕی کە یەیتەوانێ مەشغوڵی هیلاکی ئیشەکەی یانی ماوەیەکی زۆر کەم ئەمێنیتەوە لە ناو شوقەکە و ئەگەر بشمێنیتەوە سەوزایی زۆرە شوێنی یاریکردن بۆ مناڵ هەیە شوێنی لەوانەیە مەلەوانگە هەبێ نادی باش باشی تیا بێ زۆر شوێنمان هەیە کە خزمەتگوزاریەکان تیا زۆر باشە ئەتوانی بچیت. ئەتوانی مناڵەکەت هەتا بۆ هەرزەکاران من حەزەکەم لێرە یانی ئیشارەتێ بە هەرزەکار بەم کە لە شوقاژی چکە مێ باسی گەنجمان بە عام کرد باسی پیرمان کرد ئەی هەرزەکاران ئایا ئەتوان ئەو تاقە زۆرەی هەیانە لە ناو شوقەیەکە لە 120 مەترە 100 مەترە 200 مەترێکە ئەتوانێ خاڵی کاتەوە بە دڵنیایەوە نەخێر سەیرکە ئێستا بۆچی ئێمە هەرزەکارەکانمان زیاتر بە ئایپاد و ئای یانی بە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە مەشغوڵ بوون جاران تێکەڵاوبوون هەبوو لە ناو کۆڵانا یانی ئەمە یەکێک لە باشیەکانی ئێستا لەوانەیە هەبێ گوێ لەم قسەی من بێ ئەڵێ لەوێش باخچەی لێیە. زۆربەی کات ئەوترێ شوێنی باخی باشی هەیە شوێنی تایبەتی هەیە ڕەنگە بۆ وەرزشکردن ڕەنگە لە زۆربەی ئەو پڕۆژانەیە کە ئەکرێتەوە هەندێک لە یاری و لەو بابەتانەی کە بەڵێ بە دڵنیاییەوە هەیە. سەرگەرم ئەبێ پێی یانی بوونی هەبێ لەم کاتە ئەی پێویستە کات چۆن چۆنی ڕێکخستن بکرێ کە تۆ مەجبوور بووی ژیانە لە باڵەخانەیەکا ئەبێ خۆشت بگونجێنیت. پێویستە کات چۆن چۆنی خۆ گونجاندن بەڵێ بکەیت. بە نیسبەت هەرزەکارانەوە زۆر جار ئێمە ترسی ئەوەمان هەیە کە کوڕەکەمان کچەکەمان تێکەڵ هەموو کەسێ نەکەین ئەڵێن ئێمە بۆیە شوقەمان هەڵبژاردوە بۆیە تێکەڵایەکانمان سنووردار کەین. یانی بەڕاستی زۆر جار یانی من گوێم لەوە بووە ئەڵێ شکور شوقەونە باشە سنووردارە پەیوەندیە کۆمەڵایەتیەکان هاتوچۆ کردن هەتا یانی پێم ناخۆشە وشێ بکە ئەڵێ جاسوسی کردن بەسەر دراوسێەوە یانی هەمانە تاقیب کردن هەیە لە ناو گەڕەکەکانە ئەڵێ شکور لەوانە دوور کەوتومەتەوە بەڵام ژیان و ناخی کەسەکانمان لەبیر کردوە کە گرنگترینیانە چێتە تۆ لەوانەیە 10 ساڵێ لەیا بژی پێنج ساڵێ لەیا بژی تەمەنێکە کەواتە ئەی لەم کاتەیا چۆن بکرێ سەیرەکەی گەنجەکانمان زیاتر لە ژوورەوە بە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە پابەند و هەشمانە هەشمانە تیم و گروپ دروست کراوە کە لە ناویانا چ چونە دەرەوەیان بەیەکەوەیە چ لە نادیەکانا لەویا لە باخچەکانا شەوان دایان ناوە بۆ گەڕان و پیاسە کردن ئەوەشمان هەیە کەواتە ئەکرێتەوە یەکەم سەر خێزانەکان دووەمیان سەر تاکەکان خۆیان بەڵام هەرچۆنێ بۆ بۆ پیر و هەرزەکار شتێکی قورسە چونکە دۆزینەوەی هاوڕێ قورسە لەو شوێنانە. بچینە سەر بابەتێکی کە کە زۆر جار من پێشتریش ئەم پرسیارەم لێ کردی کە لە زۆربەی باڵەخان و سیتیەکانا ئێستا کەسانی بیانیش لەوێ نیشتەجێن یانی لەوێ شوقەیەکیان بۆ گیراوە ئیتر سەر بە کۆمپانیایەکە سەر بە دام و دەزگایەکی حکومیە بۆی لەوێ پشوو بات بەڵام زۆر کاتیش ئەبینی گروپێک لەویا جێگیر کراوە ئیتر ئەم گروپە کاری فلم سازیەکەن کاری دۆبلاشەکەن لەوانەیە ئەمە بۆ شوێنی نیشتەجێبوون تۆزێک گونجاو نەبێت چونکە تۆ لەبەرەی ئەو سیستەمەی لە خانوویەکی ئەرزیا بەکاردێنرێ لە دیوارێکی شوقەیا نەبێ کە دەنگەکان ئەگواسێتەوە بۆ یەکتر. کەواتە چەند گرنگە ئەو کەسەی کە سیتیەکە ئەبڕا ئەمەش مەرج بێ بۆی کە بۆ نموونە ژن و مێردێک لێرەیە پێویست ناکات لەسەر ئەوم ستۆدیۆ هەبێت بۆچی من پارەم ماوە ئەمەوێ شوێنێکی خۆمم بێ پشووی تیا بکەم ئەمە تا چەند گرنگە؟ بەڵێ وەکو پێشتر ئیشارەتمان پێیە هەڵبژاردنی شوێنەکە و ئەو کەسانە کێن کە لەوێ ئەژین. نەک تۆ ئەگەر بۆ ئیشێکی باشیش بێ مەسەلەن دۆبلاژ کردن بێ ستۆدیۆ بێ ئەوە ئیشێکی خێر خوازیە لەوانەیە کەسانێک هەبێ قبوڵی کا کەسانێک هەبێ خزمەتێکە چونکە ئەوە ئەکرێ لەوانەیە کەسانێک بێ پێی قبوڵ بێ بەڵام ئەبێ ڕەچاوی ئەوەش کرێ لەوانەیە من قبوڵم نەبێ لەوانەیە من بۆیە بەڵێ شوێنی تایبەتی خۆیانیان ئەبێ ئەوە یەک. خۆزگە هەر ئەوە بوایە. ئەی هەڵبژاردن ئێستا وای لێهاتوە کچێک کە دایک و باوکی ئەمرێ ئەڵێن بەس نیە شوقە هەیە بەڵام لەوانەیە زۆر گونجاو نەبێ چونکە لەوانەیە درا ئەو کەسانەی کە لە شوقەکەن لە دەوروبەرین زۆر شتی ئەم کچەیان پێ قبوڵ نەبێ یا ئەم ئەو شتانەی ئەوانیان پێ قبوڵ نەبێ یان ئێستا بووە بە مۆد کوڕ کە پارەی ئەبێ خۆی شوقە ئەکڕێ یانی بەڕاستی لەوانەیە ئەمە وا بکا پەیوەندیە کۆمەڵایەتیەکان چی لێ بکا دوور خاتەوانێ سنوورداری بکا یانی ئێمە مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتیە بە پەیوەندیەکانیەوە جوانە بە تێکەڵاویەکانیەوە جوانە بەڵام بشزانێ تێکەڵاوبوونەکان لەگەڵ کێیە لە نیزامی شوقەیا سەیرەکەی ئێستا زۆر هەیە کچە بە تەنیا ئەژی کوڕە بە تەنیا ئەژی هەیە زڕ ئێستا لەوانەیە هەر بەڕێزتان بڵێن جا قەیچێکە کچێکە ئەگەر کەسی نەبێ دایکە باوکە نەیمابێ با لە شوقا بژی منیش لەگەڵیام. زروفەکەی ئاوایە بەڵام نەک تۆ بۆ خۆشی خۆت هەڵبژاردنی شوقەیە کە لەوانەیە کۆمەڵێ شتی نەشیاو بکرێ وە کراویشە کۆمەڵێک گرفت بە دوای خۆیانێ وە کۆمەڵێ جا نەک بۆ خۆی بۆ دەوروبەرەکەشی. کۆمەڵێ توشی نەخۆشی دەرونی بوون گۆشەگیری دروست کردووە بە چەند ڕۆ مانگ نەهاتۆتە دەرەوە بەس تۆ چ لەوێ لە خانوویەکی عەرزیا بیت هەمیشە ئاگایان لێتە و ییت و ئەچیت و. چواردەورەکە زۆر ئاگای لێتە تێکەڵاویەکان زۆرە چاوت لە خەڵکە خەڵک چاوی لە تۆ یانی زۆر زۆر خۆشترە وەک لەوەی هەرچەند ئەوەیان ئەکەێتە سەر شەخسەکان کامیان هەڵەبژێرین ئێمە ناتوانین بڵێین شوقە باشە ئەمەیان شوقە ڕاستە مەسەلەن خزمەتگوزاریەکانی بە دائیمی ئاو کارەبا زۆرە کە ئێستا یەکێ لەوانەی کە خەڵک ڕوە کاتە شوقە ئەمەیە بەڵێ ئەوە یەکێکە لەوانە بەڵام لەگەڵیشیان ئەی نرخەکەشی زۆرە چونکە هەیە تەعدادی نییە هەیە خۆی دەزەگرێتەوە کەمتر کارەبا و مەسەلەن ئاوەکە بەکارێنێ بەڵام هەرشیانە زۆر بەکارێن کاتێک ئەزانێت تووشی سەدمە ئەبێ پارێکی زۆر بێتەوە یعنی ئەگە بەراورد کەین لە خانە تۆ ئەمانە کەمترە تۆ ئەزانی تقریبن لە مانکا چەند ڕاستە ئاو کارەباکە نییە ئەویش هاوینە زیاتر کە ئاو کارەبا نییە و یەکێکە لە پارێزراوەکانی شوقە سەیارە و پارێزراوە گەڕاجی تایبەتی هەیە بەس لە گەڕەکەکانا جاری وایە سەیارەی بۆ سەعاتی لە دەرەوە دانێی لەوانەیە دوو سێ شوقتە بۆ تێکەن بەڕاستی ئەمەیان زەرەرمەند زەرەرمەند دەبی لەو کاتەیانە. زۆر باشە خاتوو گەشاوە با باسێک لەوە بکەین کە ئەو بابەتانی کە لە نێو کۆمەڵگەیەکی نیشتەجێبوونا هەیە کە ڕەنگە حەقی شەرعی هەموو ئەو باڵەخانەیە بێ بەیەکەوە بەکاری بهێنن بە نموونە با باسی باخچەکان بکەین کە لەوێ بوونی هەیە باسی ئەو ئەسانسۆرانە بکەین کە گواستنەوەی خەڵکی پێ ئەکرێ ئەو بابەتانەی تر کە ئیتر لە یاریگا و لە کۆمەڵێک لەم بابەتانە بێ کە لە نێو کۆمەڵگەکە هەیە پێویستەکە لەگەڵ ئەمە چۆن چۆنی خۆمان ڕابێنین ئەتەکێتی مامەڵەکردن لەگەڵ ئەم بابەتەیا پێویستەکە چۆن بێ هەر لە بەکارهێنانی ئەسانسۆرەوە بەکارهێنانی ئەو باخە گشتیانی کە حەقی هەموو ئەو خەڵکانەیە کە لەوێ تیای ئەژین بەکاری بهێنن پێویستەکە لەمایانە چۆن چۆنی مامەڵە بکەین. تەبعەن هەموو شوێنێ پیرۆزی خۆی هەیە بێگومان یەک لەو شتانەی کە بەڕێزیشت مەسەن ڕیستۆرانتە باخچەیە مەلەوانگەیە هەر شتێکە لەویا کە هەیە بێگومان خەڵکی ئێمە وشیارن بە ئاگان کاتێ شتێکی نامۆ ئەبێنن شتێکی نەشیاو ئەبینن وابزانم مافی خۆیانە چۆن لە گەڕەکا تۆ شتێک ئەبینی حەقی خۆتە قسەی لەسەر ئەکەی لەویاشا حەقی خۆتە یانی بە کۆی دەنگ قسە بکرێ لەسەری وابزانم تەقریبەن پارێزراویشن چونکە وەکو بڵێ کامێرا هەیە لە شوێنەکانە بەڵێ لە ژێر چاودێریایە دائیمەن پارێز من ئەڵێم بە عەکسەوە لەوێ پارێزراوترە لەوێ کۆمەڵێ شتێ ڕێگە پێدراو نییە بەڵام ئەوش بە کۆی دەنگە لەوانەیە شوێنیش هەبێ پارێزراوی ژن پارێزراو نەبێ کۆمەڵێک کێشە هەتا یانی ئێمە ئاگادارین کێشەی خێزانی ڕوویاوە بەهۆی بێ دەنگی و کەس ئاگای لە کەس نیە و کەس چاودێری کەس ناکا بەڵام سەیرکەی لە کامێراوە کەسەکە لە ڕووی یاساییەوانێ سزایراوە یانی هەیە ئەم شتانە یانی هەردوو لای ئەکەوێتەوە سەر تاکەکان چەند بە وریا بێ چەند بە ئاگا بێ چەند دەنگی هەبێ چەند ئاگای لە مافی خۆی بێ چونکە من ئەگەر شتێ ببیستم شتێ ببینم شیاو نەبێ بۆ مناڵەکانم لەگەڵ خۆم و هاوسەرەکەما گونجاو نەبێ وابزانم ئەبێ قسە بکەین و دەنگمان هەبێ. زۆر باشە بوونی بەڵێننامەی یاسایی کە باسی یاسات کرد یانی زۆر کات ئێستا من ئەچم شوقەیەک ئەکڕم لەبەرئەوەی کە سەرەتا تا پارەکایەم هەموو تایبەتمەندی و خزمەتگوزاریەکان بوونی هەیە بەڵام ئەمانە دواجار بەرەو کاڵ بوونەوە ڕوا ئیتر گرفت بۆ دروست ئەبێ لەبۆی لەوانەیە سیستەمەکان کەمتر بێتەوە چونکە لەسەر ئەو پارە زۆرترەکە بەڵام ئەگەر بوونی بەڵگەنامەیەکی یاسایی هەبێ ئەو ناتوانێ ئەو مافەی تۆ بخوات بەتەئکید. ئەمە تا چەند گرنگە کە ئێمە ئەمەش ڕەچاو بکەین بۆی کە بتوانین ئێمە زیاتر. لەو شوێنەی کە تیاین بە دڵنیاییەوە لەو شوێنەیا بژین. بەڵێ سەیرکە چۆن ئێمە لە ناو گەڕەکەکانا کاتێ خانووی ئەکڕین ئەبێ کارتی زانیاریمان پێشکەش کەین کە ئەمە خۆی لە خۆی شتێکی یاساییە دوایەوە موختار لە گەڕەکەکانا بەڵێننامەت پێ پڕەکاتەوە ئەمەش هەر شتێکی یاساییە لە ناو شوقەشا بێگومان نیزامی تایبەت بە خۆی هەیە بەڵێننامە هەیە بەڵام وەکو وەکو خۆم بە ئاگابوونم لەو بەڵێننامەیە تا چەند بەسەر ئەبرێ تا چەند ئیشی پێ ئەکرێ بەڵام بێگومان ئیشی پێ کراوە بەس وەکو ئاگادار بوون لەوە ئاگام نییە بەس هەر ئەبێ یاسا سەروەر بێ کە تۆ شوقەیەک ئەکڕی بڕێ پارە ئەیەی کە تۆ ئەو ژیانەو هەڵبژاردووە ئەبێ یاساش لەگەڵ تا بێت و ڕەچای کۆمەڵێ خاڵ بکا. بەڵێ دەستەکانت خۆش بێ خاتوو گەشاو ئەگەر وەکو دوا وتت شتێکت مابێ لەسەر بابەتەکە ئێمە بیرمان چووبێ پرسیارت لێ بکەین خۆت حەز بکەی ڕوونکردنەوەی لەسەر بدەی لەسەر ئەوەی کە خەڵکی بە چ شێوازێک ڕێکخستن بۆ خۆی بکات لە کاتی ژیان کردن لە نێو باڵەخانەکانە. دەستتان خۆش بێ ئەوەی پێویست بوو وترا بەڵام من وەکو خۆم چونکە کەسێکی زۆر عاتفیم دایمەن داوا ئەکەم هەتا پێویست کا با دایکان و باوکانمان نەخەینە ئەو شوێنانە با لە کۆڵ خۆمانیان نەکەینەوە بڵێن شوقە بۆ تۆ باشە بەڕاستی لەوانەیە بۆ من گونجاو بێ چونکە من جەو ئەگۆڕم ئەچمە دەرەوە بەڵام ئەوان با توشی کەئابە نەکەین بە ئاخیری عومریانەوە چونکە ئەوان تەنها بە کردنەوەی دەرگای حەوشەکان لەوانەیە دڵخۆش بن. بەس بە کردنەوەی دەرگای حەوشە ئەنجا بە ئاوان و بە حەوشەشتن و بە بەڵێ بە دراوسێ کۆنەکانیان ئەوە یەعنی ئەوە داواکاریمە بۆ هەموو کەسێک کە گوێی لە ئێمەیە. دەستەکانت خۆش بێ خاتوو زۆر سپاس بۆ بەڕێزتان. زۆر سپاس بۆ بەڕێزتان دەستتان خۆش بێ.